لە پیرمام، شاندێکی مەکتەبی سیاسی کۆمەڵی دادگەری بە سەرۆکایەتی عەبدولستار مەجید سەردانی مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستانیان کرد و هەردوولا جەختیان لە ئاساییکردنەوەی پەیوەندییەکان و کۆتاییهێنان بە پەرتەوازەیی کردەوە. باسی ڕابردووەکانمان کرد، باسی کەموکوڕییەکانی هەموو لایەکمان کرد، باسی پێداوەستییەکانی ئەم قۆناغە و ئایندەی ئەم هەرێمەشمان کرد و ئەرکی ئەم هەردوو حزبە کە ماندی بوونە و شەهیدێکی زۆرمان داوە، ئیحترامان هەیە خەلکی تری شەهیدی داوە ماندی بووە، بەڵام ئێمە ئەم هەردوولا پێکەوە زۆر کارمان کردووە، خەباتی چەکداریمان پێکەوە کردووە، خەباتی سیاسیمان پێکەوە کردووە، ئەمڕۆش ئەو مەسئولیەتە دەمانەوێت پێکەوە بیگەینە بە یەکتر. ئامانجی کۆبوونەوەکەمان بریتی بوو لە باش و باشترکردنی پەیوەندیەکانمان لەگەڵ پارتی دیموکراتی کوردستان. کاراکردنەوەی پەرلەمان لەم هەلومەرجە کە ئێمە لە پەرلەمان نین بەڕاستی پەیوەندی بە ئێمەوە نییە، بەڵام ئێمە کاتی خۆی بڕیارەکەمان ئەوە کە بەشداری پەرلەمان ناکەین، بەڵام لەگەڵ ئەوە بووین کە هەڵبژاردنی پەرلەمان بکرێتەوە. خەونی خراپ بە کەسەوە نابێت، پێمان خۆشە ئەوە پەرلەمان هەیە و با کارا بکرێتەوە ئەوانەی کە لە پەرلەمانن. 18 مانگ زیاتر تێپەڕیوە، پەرلەمان نەیتوانیوە دانیشێ، سەرۆکایەتی خۆی هەڵبژێرێ، پێمان باشە با دانیشن، با سەرۆکایەتی هەڵبژێرن. چاودێرانی سیاسی سەردانەکەی کۆمەڵ بە گرینگ دەزانن بۆ دۆخی چەقبەستووی هەرێمی کوردستان و دەڵێن پەیتا پەیتا لایەنەکانی دیکەش هەمان بۆچوونی کۆمەڵیان بۆ دروست دەبێت کە پێویستە هەڵبژاردن دووبارە بکرێتەوە. تەبعەن هەردوو هێزێکی کاریگەرن لە گۆڕەپانی سیاسی، پەیوەندیشیان کاریگەری ڕاستەوخۆی هەیە لەسەر دۆخی هەرێمی کوردستان بۆی کە ئێستا دۆخی هەرێمی کوردستان لە دۆخێکی چەقبەستووی و تەنانەت دەتوانم بڵێم مەترسیش لەسەر قەوارەی هەرێم هەیە. پەیتا پەیتا هێز و لایەنە سیاسییەکان دێنە سەر ئەو ڕای کە دوو ساڵە کۆمەڵی دادگەری باسی کردووە کە پێویستە هەڵبژاردن دووبارە بکرێت و هەڵبژاردنی پەرلەمانی کوردستان لەسەر ئەوەی کە هەڵبژاردنەکە دیزاین کرا بوو هەرکو مامۆستا عەلی باپیر باسی کردووە کە ئەم پەرلەمانە لەسەر پێی خۆی ناوەستێت. کۆمەڵی دادگەری هێزێکی کاریگەرە لە هەرێمی کوردستان و هاوڵاتیان چاویان لە جوڵەکانیەتی، لەم سەردانەشدا شاندەکە لە مەکتەبی سیاسی پارتی ئەو پەیامەی دووپات کردەوە، ئەم خولەی پەرلەمان بە ئاسانی ناکەوێتە سەر پێ و پێویستە هەڵبژاردن دووبارە بکرێتەوە. ئیبراهیم زیاد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.